ئاروزەری پێنجوێن، سڵاو و ڕێزمان هەیە بۆ هەموو خەڵکی پێنجوێن. براکەم، باسوق لە ترێی سپی دروستەکەن، باخێکی ترێیان هەیە، ماشەڵا هەر حەزەکەی سەیریکەی، ترێ هێشو هێشو ئەوە شۆڕ بوونە، تۆ کە ئەیبینی یەکسەر ئەزانی ئامە تامی هەنگوینەدا، ئەوەنە شیرینە. کاگاوارە و دادەناجیە، خوا عەمر درێژتان بکا، نوعە باسوقێک دروستەکەن لە عالەما نییە. ئەی نازانم ئێستا من پێشتر بیستومانە کە هەر باسوق لە ترێ ڕەشەکە دروستەکرێ، بەڵام ئەمان لە ترێ سپی دروستیەکەن. طبعا ئەم باسوق دروستکردنەیش هەروە ئاسان نییە، پرۆسەیەکی ئاڵۆزە، ئیشی زۆری ئەوێ، ئینجا کەسی شارەزا و وردیشی ئەوێ. ئێستا کاتی باسوق دروستکردنە، سەرەتای پاییزە، ترێ پێگەیشتووە، ترێکە لێکەنەوە، ئەیکەنە ناو پلاسکۆوە، ئاوێکی پیاکەن پاگە بێتەوە. سەرنج بن، سەرنج بن، هین چۆن دروستەکرێ، ناوی چییە؟ باسوق. ئێمە لە مەکتەبە ئامان خوێن باسوق و سجوق. سەرنج بن چۆن دروستەکرێ. ترێوەکە لێ ئەەکەیتەوە جوان، دوای ئەوە ئاوێکی پیاکەی تەپ و تۆز و زەردەواڵە شتەکەی لێ بێتەوە، ئەنجا ئەیکەنە ناو گونیەکۆ، ئینجا لە شوێنەکە کە تایبەت دروستیان کردو بۆی، وەکو سەکۆیەک وایە، ها من وەکو ئەم مێزە وایە، ئەچێتە سەری گونیەکە، جوان جوان پاکەکەنەوە بە جزمەیەکۆ، ئەیگوشن حتا ترێکە تڵفی تەڕی تیابێ، هەر ئەیگوشن، ئەیشیل. ئیتر ئاوی ترێکە وردە وردە ڕژێتە ناو تەشتێکەوە یان مەنجەڵێکەوە، ئینجا مەنجەڵەکەی بن ئەیخەنە سەر ئاگر. کاکە، دوو سێ مەنجەڵی گەورە، ها وەکو ئەمانە، ئەخەنە سەر ئاگرەکە حتا قوڵ ئەدا، جوان جوان ئەکوڵێ. دوایەوە جۆرە گڵێک هەیە، خۆڵێک لە قوڵایی 30 سانتیمە، 30 سانتیمەتر بە خاکەناز دەچیتە خوارەوە، جۆرە خۆڵێک هەیە دەریێن، ئەوان خۆیان باش ئەزانن کامەیە. ئەیخەنە ناو ترێ کوڵاوەکە، ئاوا قوڵ نادا، ئەیخەنە ناوی. ئەتر ئانی گڵەکە وەکو قڕاوێک ئەکەوێتەوە، کەفەکە کەف ئەکەوێتەوە سەر مەنجەڵەکانی، لە کاتی قوڵدانە ئەکەوێتەوە سەر. ئینجا بە مەسفایەکە ها سوزگیەک، ئەوە سوزگیەک ها، گڵەکە لا ئەبەن لە ناویە. ئەم گڵەی بوو ئەوە تێکەن خەڵتە و مەڵتەی ترەکەی لەگەڵا بکەوێتەوە سەر، ئەویش لا ئەبەن، سافی بەس ئاوی ترێکەیە. جا کاکە، دوایەوە کە گڵەکەیان دەرێنایەوە، لە تەشتێکا شیلاوێک ئەگرنەوە، ئاردی تێک، وەکو چۆن ها محەلەبی دروستەکەی، ئاوا تێکێ دێت و ئاردەکەی تێکەی، هەر تێکێ دێ بۆی کە ئاردەکە لگلگ نەبێ لە ناوێ، جوان کەوچکی تێڕادن هەتا ئاردەکە و شیلاوەکە تەواو تێکەڵە بێت و خەسە بێتەوە. دوای ئەوە ئەیکەنە ناو ترێیاوەکەوە. ئەوە هینەکەیە، ئاوا ڕێگە و ئاردەکەیە، شیلاوەکە و ئاردەکەەوە تێکەڵەکەن بۆی خەز بێتەوە. ئەجا لەوێش دەسەکەن بە کەوچک تێڕادانی کە تێیان کرد هەتا جوان ئاوا خەسە بێتەوە. کە تەواو خەس بوویۆ، ڕیزێک سینی دانێناوە، سینەکان پڕەکەن. اینجا کە سینەکانیان پڕ کرد، گوێزی دەرەجەیەکی هاورامانی بۆیانن یا هی لای منطقەی خۆشیان مهمە، کاکڵەکەی دەرێنن، ئەیکەنە ناو گونیەکەوە، ئەوی وردیەکەن لەناو گونیەکە، کاکڵە گوێزەکەش باش باش ڕکتون حتا وردە بێت. دوایەوە ئەیکەنە ناو باسوقەکەوە، هەر بە گەرمی ئەیکەنە ناوێ بۆ ئەوی کە جوان تێکەڵی بێ لەگەڵ یا بیبەسێ کە ڕق بوو. جا پێشەوەی کە جوان بیبەسێ و ڕق بێ، هەر تۆزێک کە بەستوێت، ینی کە تۆزێک سارد بوویەوە، ئیتر بە چەقۆیەک پارچە پارچەیەکەن، یاڵا بۆ بازاڕ و گرانیشە و دانسقەیش. ئەمەیش دەسوبردی کوڕ و کچی لادەی دەستڕەنگین. ئینجا گوێ لە چیرۆکی ئەم جوتیارە.